زۆر خۆش چونگە لە قدیمەوە هەر نوێرانەکاندا هەر مۆد بووە کە سێزدە بەدەر شتێکی پیرۆزە و خەڵک لای خۆشە. خەڵکێکی زۆر لە دەورەیە کۆ دەبێتەوە. ئەو هەندێک جۆرە خواردنێکی کە بۆ دەری سازی دەکەنەوە دۆڵمە و دۆ کوڕی ئەو شتانە دێنە دەورێکتر کۆ دەبنەوە و بە خۆشی دەیگوزارێن دێنە دەرێ و خەو دەردەکانیان لەو ڕۆژەدا با دەکەن و ئەو ڕۆژە بە خۆشی دەیگوزارێن و یەک کۆ دەبینەوە ڕنگ بێ جارەوە بە ساڵش زۆر لە برادەرانمان یەکتر نەبین بەڵام لەو ڕۆژەدا هەموو لە دەوری یەک کۆ دەبینەوە و سەردانی یەکتر دەکەینە دەوری یەکدا دەنشین و وەچی ڕنگ بێ ئاوا هەڵنەسوورەکەمە هەموو ڕۆژێ لە کنێک دانیشین بۆیە بە ڕۆژێکی خۆش و پیرۆزی دەزانین. قەومامی دەست بەسەر لە دوولاوە گرتیان سەنگەر لێ قەوماوامی دەست بەسەر. وێڕای پیرۆزبایی نەورۆز لە هەموو کوردان سێزدە بەدە ڕۆژێکە هەر لە ئیدامەی ڕۆژەکانی نەورۆزی کە معمولەن ئەو ڕۆژە لە ئێرانەوە بە تایبەت کوردەکانی ڕۆژهەڵاتیش ئەم ڕۆژە وەک جەژنێک چاو لێ دەکەن ینی سێزدە ڕۆژ تەعتیلات و جەژن و ئەو شتانە دەکەن بەڵام میدی سێزدە ڕۆژ تقریبان ڕۆژێکە بە ناوی سروشتە ینی تۆ گەڕانەوەی بۆ سروشت گەڕانەوەی بۆ ناو باوەشی سروشت و خواحافیزیکردنە بە جۆرێک لە ڕۆژەکانی نەورۆز ینی بۆنەکانی نەورۆز کە دەتوانین بڵێن سێزدە ڕۆژە ئەم ڕۆژە دیارە هەندێک ئاین و مناسباتی دیکە هەیە کە باز دەکەن بەڵام لە ناو کوردەکاندا زیاتر ئەم شتانە ڕەچاو ناکرێت بەڵام بە گشتی سێزدە بەدە جۆرێکە کە ئاخرین ڕۆژە کە دەگەڕێت گەڕانەوەی کە بۆ سروشت و خواحافیزیە لە بۆنەکانی نەورۆز. ئاین و ڕسومات هەیە لەم ڕۆژەدا مەسەلەن گەنجەکان گرێدانی هەندێک گژوجیا لە یەکتریدا فڕێدانی سێزدە بەردا ینی دەرکردنی هەندێک بڵێن ناخۆشی بەڵا بە جۆرێک ئەم بەردانەکە فرەدە تقریبن هەندێک ئەم شتا کۆن و سنەتیانە هەیە لەم ڕۆژەدا کە ئەنجامی دەدەن. ئەوەی کاتی خۆی لە بەهاری ساڵی نەوەیە کە کۆزدڕەوەکە بوو تێکەڵاوبوونێکی زۆر ڕوویداوە لە خەڵکی خۆمان لەگەڵ ئەو دی و هەم پێشتریش ئەوە هەبووە پڵی لە هەفتا حوتکە زۆربەی خزم و کەسمان چوونەتە ئێران و لەوێ لە ڕۆژهەڵات پەیوەندیان هەبووە و دووبارە لەونەوەیەک هەمان شت ڕوویداوە و ئێستا شەر پەیوەندیمان هەیە خزممان هەیە لە ڕۆژهەڵات ئەوان لێرە هەیەە ژن و ژنخوازی هەبووە تێکەڵاییمان هەیە زیاتر لەگەڵ ڕۆژهەڵات نەوەک پارچەکانیکە بە بێگومان بەهۆی سێزدە بەدەرەوە کە ئەوان دێنە دەرەوە ئێمەش بە خۆشی ئەوان لەگەڵیان هاتوین و هەر بۆ خۆشمان لە نەورۆزان کورد بەعام هاتوۆتە دەرەوە لە هەموو پارچەکان بەڵام زیاتر ئەوان سیانزە بەدەریان هەیە و مودەکەی زیاترە